بەهۆی بەژارینەکردنی کورد بە یەکلیستی لە کەرکووکجارێکی دیکە سیناریۆیی هەڵبژاردنی ساڵی 2010 دووبارە بۆ ژمارەیەکی زۆر دەنگی کورفەوتاخوێندنەوەتان بۆ حاڵەتە چییە؟ بەڵێ سەرەتا من پێم وایە هیچ لایەنێکی کوردی دەرکی بەوە نەکردبێ کە ئەم فرێلیستیە زیان بە دەنگی کورد و بە سەنگی کورد لەم ناوچەیە ئەگەیەنی و کۆمەڵێ دەنگ ئەخاتە ژێر هەڕەشەی فەوتانەوە بەڵام ئەوەی لێرە دەرکی پێکرێ کە بە ئاشکرا دیارە ئیرادەیەک لە دەرەوەی کەرکووکەوە هەیە ئیرادەیەکی ئیقلیمی هەیە ئیرادەیەکی دەرەوەی ئیرادەی کوردیش هەیە کە نابێ لیستێکی نەتەوەی یەکگرتوو بە تایبەتی بۆ کورد لە شاری کەرکووکدا بوونی هەبێ دیارە ئەم فشارانە و کۆمەڵی هۆکار و دروستکردنی چەندین بیان و وای کرد ئەو هەوڵەی کە درا لە سەرەتاوە بۆ ئەوەی بە یەک لیست بەشداری لە هەڵبژاردنەکانە بکەین ئەو هەوڵە لەبار بدرێ و دەنگی کورد پەرتەوازە بکرێت کە من پێم وایە لە 25,000 زیاتر تێدەپەڕێت چونکە تەنانەت ئەو لیستانەی لیستە گەورەکانیش بۆ احتیمالی هەیە ما هەژمار و مەسەلەی تەکنیکیە احتیمالی هەیە لە کۆتاییدا ئەوانیش لە ژمارەیەکی کەم دەنگەکانیان لە خوارەوە کە نەگاتن ساوی کورسیە ئەو دەنگانەش بە هەمان شێوە بفوتن بۆیە من بۆیە چم ئەو ژمارەیە بەرز بێتەوە بۆ بان 30,000 دەنگ کە دەنگی کوردە لەم شارە دەفەوتە بڵێ ئێشێتی دەست پێشخەر بوو بۆ یەکلیستی لە کەرکووک کەچی هەندێک لایەن بە بیانوی سەرۆکی لیستەکەوە کە جێی متمانەی سەرجەم پێکاتەکانی کەرکووکە لیستەکەیان هەڵوەشاندەوە بەڕای تۆ ئێستا دەبێت ئەو لایەنانە هەڵوێستیان چی بێت لە کاتێکدا ئەو دەنگانە بۆ ئەوانیش دەبوو زەرەرمەندی یەکەمیش لە یەکلیستی یەکێتی دەبوو بەڵێ بێگومان یەکێتی دەبوویت زەرەری یەکەم لەبەرەوەی ئەو دەنگە زۆری بە تایبەتی سەرۆکی لیستی یەکێتی نیشتیمانی کوردستان دکتۆر نەزمەدین دەنگێکی فرەزۆری هێناوە ئەو دەنگانە بۆ لایەنەکانی تریشە ڕۆیشت ئەوان دەیانتوانی هەر لیست ئەگەر قەوارەیەک یەک کاندیدێک یان ئەگەر بەشدار بووایە چانسی دەرچوونیان زۆر زۆرە بوو وەک لەوەی ئێستا کە دەنگەکانیان نەک هەر بۆ خۆیان تەنانەت بە نسبەت کوردیشەوە تەواوی دەنگەکانیان سا دیارە ئەوانەش کۆمەڵێ پێش هەڵبژاردنەکە کۆمەڵی مەعادەلات ڕوویدا فترەی دروستکردنی سەروبەندی پێکهێنانی کابینەی هەشتی هەرێم بوو ئەوانە ئەو ڕووداوانەی لە کوردستانە ڕوویدا کە بەداخەوە ئێمە هەمیشە دەمانوت ئەوەی لە هەولێر و سلێمانی ڕوودەدا با لە کەرکووک ڕنگ نەداتەوە حیزبایەتی لە کەرکووک نەکرێ هەڵوێستی نەتەوەیەتیمان هەبێ بەداخەوە پێکهێنانی کابینەی هەشت کە شەئنێکی هەرێمی کوردستانە لەو دیوە بەزەقی لە پرسی یەکلیستی و یەک هەڵوێستی کورد لە شاری کەرکووک ڕەنگیدایەوە بەڵێ دوای سوتانی ئەو ژمارە زۆری دەنگی کورد لە کەرکووک لە ئێستادا لایەنە کوردستانەکان پێویستە چی بکەن بە تایبەتیش کە دۆنگۆی ڕاوانەکردنی 80 سندووقی باشووری کەرکووک بۆ بەغدا بڵاوبۆتەوە من پێم وایە ئێستاش نەچوەچێ ڕاستە ژمارەیەکی زۆر دەنگمان فەوتاوە بەڵام وەکو باسم کرد هەڵبژاردن تەخمینات و پێشبینیەکان سەد لە سەد نیە هەنێ معادەلات هەیە گۆڕێ لێرە نسبەی بەشداریکردن کەمە لێرە زیادە لەوێ کۆمەڵە دەنگ ئەستێ لەوێ کۆمەڵە دەنگ ناستێت ڕەنگە هێشتا ئێمە ئەو زیانەی چاوەڕوان نەکرد گەلێ لەمە زیاتر بووایە بەڵام بارودۆخی بەرامبەرەکانیشمان بەو ڕادەیە کە باش دەبووە ئەمە تۆزێک هاوچێشەکەی سەنگ کردەوە بە نسبەت گەلی کوردا بەڵام ئێستا هەوڵێک لە ئارادایە بۆ ئەوەی ژمارەیەکی زۆر سنووقی دەنگدان کە سەختەکاری تیاکراوە کە نسبە ڕێژەی دەنگدان لە سەد بەبانەوە یاتیایە ئێستا سوورن ئەو دەنگانە ئەو سنووقانە بەرنەبەغا کە ڕەنگە لەوێ لەژێر فشارە لە بەسەودایەک دەستکاری ئەنجامەکان بکری ئەو دەنگانە ژمار بکرێن بۆیە لێرەدا کورد زەرەرمەند هەموو کوردە لەو مەسەلەی ئەو سنووقانە لایەنێک و دوا نیە لایەنی براو لایەنی دووەڕاو نیە سەرجەمینەتەوەی کورد زەرەرمەند دەبێت کە تێیدا سەنگی کەمتر دەبێتەوە بۆیە پێویستە لە مەودوا ئەوەی ڕۆی لە مەودوا لایەنە کوردیەکان زیاتر نەتەوە یانە لە مەسەلەکە بڕوانن و لە داکۆکی لەو دەنگانە بکەن بڵێ دوای ئەو ڕێژە زۆرەی کە یەکێتی لە هەڵبژاردنەکاندا بەدەستی هێنا ئێستا کاتی ئەوە نەهاتووە بە زۆرێکی دیکە مامەڵە لەگەڵ پێکهاتە و لایەنەکانی دیکەدا بکرێت بێگومان دەرهاییشە هەڵبژاردنەکان ئیفرازاتێکی تازە واقعێکی تازەی خولقانە شارەکەیە کە هەموو لایەک تەقریبەن حەزمی خۆی زانیوە کە حەزمی خۆی زانیوە ئەبێ بە پێی ئەو دەرەنجامە ئیتر مامەڵە لەگەڵ یا بکرێت پێشتر دۆخێک هەبوو لە سەرتاسەری کوردستانە کە پیانەوە ئیتفاقی ستراتیجی لەم لاشەوە بۆ
تبعی آشتوایی نیوان نتوکان به همانشی و امزاریان نتوی کرد کاملی سازش کاملی بجداری کردنی لینکان تری لکایکانی اداری شاری کرکوک دا جه کردواتو لپیناو لیگ نزیگ بونوی نتوکان و ندرس بونی آشتوی تبعی لینوانیان دا دوائی ام حل بجارد نبا پی استحقاقات با پی سنگی لینکان با پی سنگی نتوکان دا بیت جاری چی تری دارشنوا با پلو پوستکان بکری دارشنوا با حزم و بون و توازدی لعنه کن لد تسل دزگاه آمیکانه تسل دزگاه خدمیکانه تسل کمپانی نوتا تسل اداره دانی شاری کرکوکا بگشتی. سپاس با برهان حاجی سلیمان روزنامه‌نویس. مريم صمد اندامي پرلماني كردستان فراكسيوني سوز رايگان پيكهناني لجنه يك بو ناوچه دابرندراوكان